am raport sa tel la jen nam nisani balgakan me jo danu sno lam raport da seren zan bo chan wis ke ti am me jo rat ke shmu wal duais ta seren zu tirwanin ni khoman la sar khal ba khal run kid na waqin na wandi ko malay randrani kurdistan در باره اعدام کردنی وریا کلمان کی دی 1983 دا و با موافقت کردنی مکتب سیاسی یینک لرادیو کیانو بلایان کردوا ما بس لم راپورتتا اویا لدوای ظلم و غدر و چند بختانی کی بیبنما و تور باران کردنی وریا للاین ناوندی کوملو مکتب سیاسی یینکو استاج دیانوی ظلم لبیشوکا شیبکن لبر خاطری جلاده کونکانی وریا بس او تنبیل نچه هر لکاتی خوی داوریا او مجالی بو جلاده کنکانی نیست و کلم میجو پر خیانتا در بازیان ببه با بلگی حاشال نگر لسدیان ایستا لدوی 36 سال چند کویلی خبریان بود تاو دیانوی لافی قناعت و التزامات و گندالی و باوکی هجاران و چند دروش میکی که بسر وریا دالی بدن که بشرت وریا لو وقت دا شری ام دروشمانی کردو و خوشی تور باران کرا لسری ایو مانان جماعتی اشو بیلابون لو وقت داو لیستاج دا او برادر سر مستانا کلافی خاکیتی و چند دروش میکی بریقدار لیده دن او تان بیر نچید او مرحلا پلان بودار رش راوانی که کومالی مارکز لینینی و گورینی با کومالی رنزدران و توانوی لیاعنون کاف دا و حراش کردن و سزن کردنی کب کردنوی دنگا ریفورما کان لو وقت آنه دا همو کس دزانه اندازیارکی که بوا لدوی چل بو 50 سال خبری بوا لافی ریفورم بسر او کسانه دا لیده دا که داوی ریفورمان دکر بطور ولامیان ددرایه و یا خود فرید درانا زندانه کانو چه خویت ایلیره دا اشاره باو بدین که وریا گوشکراوی او رابردوه نبوه که شر جلالی و ملایی تو ماریان کردوه و اوی جه اصف دوشنه سرگه که رخصنکانی شهر نیتوانی زفریان پی بره لشهر دا بز نواندی کومالا و مکتب سیاسی اینک بناوی دوستایتی و کوبونوی رخراوی و زفری پی بردن لم راپورده دا هند جار باسی سرکردایتی اینک دکره بلای ایمه و مکتبی سیاسی به یا خود سرکردائیتی فرقی نیه اتا او وقتی هلویستی خوی دیاری دکا ام سرکردائن نه بپی سردم گورانکاریان بسر دا هاتوه لپیگکانیان دا و لهمان کاد دا لچند میجویک دا باسی نواندی کومالا دا کری بسر تی نواندی کومالا توابو لناو یکی دی دا همان دا موچاو لناواندی و با سرکردائیتی لمکتبی سیاسی و با زیوادی گشتی بوی لای ایما فرقی کی نیه اتوانین بلن سرکردکانی شاخ و گرد داجیر کرکانی شاد سرچاوکان نمونه اگل جلادیتی ناسیونالیستی کردی لسالی 2009 دا للای لبین دستکوه پل نیومی یکیتی نشتیمانی کردستان ل 2009 دا طالبانی روزنامه 19 حوتی 2009 لهاو خبات و با تخوین نوشیروان مصطفى گواری سویل فازل کریم احمد ناصر و ماموسا جعفر 6 دی 2012 کردنویک در باره اعدام کردنی وریا لای هموان رون که قراری اعدام کردن در دکرید لدوی لیکولینو و محکمه کردن دید بز لم تاواند دا اشارت با کوبونوی نواندی کومالا دکرید قراری اعدامیان با وریا در کردوه
کە ئەمە پێچەوانەی دیسپلینی ناوەندی کۆمەڵەوە مەکتەبی سیاسی نک بووە لەو وەختانەدا کە بە شەرتێ سەرکردەکان زۆر خۆیان بە دیسپلین و ئیلتیزاماتی حیزبیەوە بادەدا کە دەبێت هاوڕێیانی کۆمەڵا بە ئیلتیزام برن و لەم کۆبوونەوە شاراوەیەدا پشت بە چ بنەمایەک بەسراوە بۆ بەدواداچوون لە سەرکەی سیوریە کە بە شەرتێ پێویستی بە کەسی پسپۆر هەبووە بەدواداچوون بکات بۆ ئەم قەرارە و ئەوەش ڕوونە لای هەمووان لەو مێژوانەدا نمونە زۆر بوون لە لێکۆڵینەوە و مەحکەمەکردن و قەراردانی ئیدامکردن بەس بۆ وریە ئەم لێکۆڵینەوە و مەحکەمەکردنانە وجودی نەبووە ئەوەی جێی باسە وریە تا ئەو وەختەی لە ناویان برد بەشدار بووە لە کۆبوونەوە و ئیلتیزاماتی ڕێکخراوەیی لەگەڵ ناوەندی کۆمەڵەدا نەوەک لێکۆڵینەوە ئەوە تا لە دوای 36 ساڵ لە نەناوبردنی وریە لە شاریشدا هەمان کۆبوونەوەی حیزبی قەرار دەری مەحکەمەکانن نەوشیروان مستەفا ئەمین بەدەم ڕێگاوە گوڵچنین لە کەناری دانوبەوە بۆ خڕی ناوزەنگ یە قوڵتر کرد کوشتنەکەیان دوای گرتنیان و لە ناوچوونی هێزەکانی یەکێتی زۆر ناڕەوا بوو کوشتنیان بێ چاوەڕوانی و لێپرسینەوە پێچەوانەی قانون و ویژدان و پێچەوانەی نەریتی سیاسی و کۆمەڵایەتی باوی کوردەواری بوو ماوەیەکە لە چەند لاوەپرسیەمان لێ دەکرێت دەربارەی ئیدامکردنی وریە ئەمە ئەوەمان لا ڕوون دەکاتەوە ئەم تاوانە بەنهێنی کراوە بۆیە بووە بە باز لە ناو پێشمەرگە و خەڵکیدا وریا لەو کاتەدا بانکراوە بۆ کۆبوونەوەی ڕێکخراوەیی و لە دوای چوونی بۆ کۆبوونەوە سەرەونگوم کراوە ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی هینک دانویست دیارنەمانی وریا لە ئەستۆی خۆیان نەگرن کە وەکو چۆن چەند جاریکە ئەم نەوعەپلانانەیان بۆ چۆتە سەر بە ناوی دۆستایەتی و ئیلتیزاماتی حیزبیەوە ئەوەی جێی باسە وریا هەر لە شارەوە لەم گەمەیی ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی یینک تێگەیشت بوو و چواردەورەکەشی هەمیان ئەمەیان دەزانی بەس وەکو چۆن وریا قەراری دابوو ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی یینک خەبەر کاتەوە لەوەی گەنجە شۆڕشگێڕەکان دروستکەری شۆڕشن نەوەک ئێوەی سەروەران هەر لە شاخیشدا ئێوە شۆڕشگێڕەکانتان کردبوو بە حیمایە و بە سفلەسی خۆتان لە دوای مانگێک لە ناوبردنی وریا ناوەندی کۆمەڵە و یەکێتی بەیان ئەم بەیاننامەیان بڵاو کردەوە خاڵی یەکەم ئەڵێ بەشدار بوو لە چەندین چالاکی شۆڕشگێڕانەدا کە لەلایەن سەرکردایەتیەوە پێیس پێرابوو لەمەدا ئەوەمان بۆ دەردەکەوێت کە وریا ئەندامێکی شۆڕشگێڕ بووە هەستاوە بە چەندین کار کە لەلایەن سەروخۆیەوە پێیس پێراوە ئەویش وەکو کەسێکی بە ئیلتیزام بە سەروخۆیەوە کارەکانی ئەنجام داوە هەر لە خاڵی یەکەمدا دەکوترێت هەندێک کاری سەربەخۆی کردووە بێپرسی دەستگاتە دەسەڵاتدارەکانی شۆڕش کە بووە بەهۆی کوژرانی چەند کەسێک بێ ئەمری سەرکردایەتی شۆڕش بەبێ ئەوەی هیچ بەڵگەیەک بێننەوە لەسەر کاری سەربەخۆ لەسەر کوژرانی ئەو کەسانەی بێ ئەمری سەرکردایەتی شۆڕش کوژرابێتن وریا هەر کارێکی ئەنجام دابێ بە نامەی مۆڕکراوە بە ئیمزاوە بە دەستی گەیشتووە لەلایەن سەرکردایەتی و ڕێکخستنەکانی ناوخۆوە وریاش وەکو ڕێکخستنەکانی شار هەڵدەسا بە ئیلتیزامکردن بە سەروخۆیەوە ئەوەی شایەنی باس بێ وریا چۆنێتی کارێکی ڕێکخراوەیی تازەی پەیڕەوی کرد لەگەڵ ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی یینکدا ئەوەش ئەوە بوو پێی ڕاگەیاندبوون هیچ کارێک ئەنجام نادەم بەبێ بەڵگەی مۆڕکراو خاڵی دووەم بێ ئەوەی ئیشارەیان بە کەس دابێ کە نهێنی لادرکابێ لەم خاڵەتدا
که باسی نهینی درکانن دکره و ریا خوی گلهی لناواندی کوملو سکرتیرکی گرتوه به تاریخی 15-8-1981 و ریا به بلگی مرکراوه ام بختانی ناواندی کوملو پزراز دکاتوه و هر لسر روشنایی رخنکی و ریا و ناواندی کوملو دوای دو سال کردوتنی دیوید دست سورکی خوی به سر و ریا دا بسره استا ناواندی کوملو مکتبی سیاسی اینک تیدگن گنج شورش گیرکان با التزام و با بلگو کارکانیان انجام داوه. نوک وکو ناواندی کوملو مکتبی سیاسی اینک سرپیانه قین لدلانه قرارات درکنو دوائیلی پشیمان ببنوه ولم خاله دا هنده سرچاوه اشارت ادن با فوادی مزید مصری گوایا و ریا نهینی لای فواد درکاندوه بس امرون لای هموان فواد هاو تمنی و ریا نبوه و هیچ نوع هاو ریتی گیشی لنیوان یان دان نبوه با پیچوانه و فواد خوی کسی بوه لکو ملا کونکان و لهمان که دا ایشی رخراویی هبوه لوقتی خوی دا لگل زربه کسایتی کانی نو نواندی کومل دا اوی جی باسا اگر فواد تاوان بار بوا بو لدوی انتفاضکا لکولی نویان لگل دا نکردوا اوش رون لای هموان لدوی انتفاضا نواندی کوملو مکتبی سیاسی اینک پاکتاوی چنها کسایتی نو شار اسلیمانیان کرد بس ناوی فواد ما نبیز لو پاکتاو کردنانه دا ولی همان کاد دا فواد خوی ما و توانه ام بابتانه پش راست کاتوا بله ایمش لولام دا دلین و ریانی هینیکانی پا راست تا او کاتی کردی با بلگی خیانت بسر نواندی کوملو مکتبی سیاسی این کوا او تا لدوی 36 سال بسر تاوانک دا هیچ اندامی که نواندی کوملو مکتبی سیاسی اینک جرعتی اویان نیه نل یا داستکان یا نا نل مقابلکان یا نا به بی پرد پوشکراوی باسی ام میجو بکن بلگکان میجو دنو سنو خالی سیم، ام خاله ان جوینوی خالی دوام ام وستی ان زور کردنی خالکان یا نبا شرعیدان با لناوبردنی گماناوی و ریا که ببی محکمه و ببی لکولینو انجامی انداوه بس کردوتنی ویستی ان چاوی ان بریجن بس نی انزانی کوری اندکات ایستا در دکوه گنز شارش جرکانی سلیمانی گوشکراوی هیچ سرکرده کی ترسنوگ نین که لجیر ناوی سیاستو نوسین دا غیرتی شارشگرانی خویان حشر داوا لم خالج دا بی اوی اشاره یعن بکس دا به نهینی لادر کابه بله اوریا نهینکانی پاراز بگیانی خوی تا او کاتی کتور پاران کرا و بو با مکتبی شرفمندایتی بو ریخ راوکی و سکرتی رکی و بو هاورکانی و روحیتی برنگار بو نوی چند لرخ راوکی دا بو برنگار بو نوی ظلم و گندلی بلگگان میجو دنو سنو Thank you.
خالی چوارم هم دیسان پنجه بو نهینی درکاندر دبن ببی اوی شارعان بکس دابه که نهینی لا درکابه لم خاله دا او من تواب برون دکات او که خالی دوام و سیم و چوارم یک ناو روکی هه و تواش پرزهی به بیان نامکی ناواندی که مالاو دردکوه ما بس هر او بوا پرده پشکرنی کار حلکانی خویان و سپندنی بسر اندامه که ریخ راوکی خویان دا که با التزام و کاری رخراویی لگل دا انجام داون. ام جخد کردنوی لنهینی درکاندن ببی بلگا او پلانی ناوندی کوملو سرکرداتی اینک من زیاتر لارون دکات و بول ناو بردنی رخسنگانی شار که لسال 1981 دا هندی کاریان انجام دا بو با امری سرکرداتی شاخ لچند نامه که مورکراو به ناوی کوملی رنزدارانی کردستان لجر ناوی رخسنگانی ناو خوب و وریاو رخصنگانی شاریان نرده بو و رخصنگانی شار کارکانیان انجام ده بو و سید لمدایا لهمان سال دا و اتا سال 1981 دوی کارکان که انجام درابون سرکرداتی شاخ لرادیو که انو و پاکانه خوین لو کارانه در بری بو که لسال 1981 لسلیمانی کوملو یکیتی انجامیان ده بون و لرادیو که انو ناوی هنده کسیان هنو هنابو و خویان و تا نواندی کوملو سرکرداتی اینکان ببی آگار لو کارانا در بری بو کسکانی شان برشهید لقلم دابو ام حوالا رخصنکانی شاری با آگاه هنائه او و لهمان کاد دا لگمکی نواندی کوملو یکیتی تیگه اشتبون رخصنکانی نو شار للایگ نامی مورکراو قرارات ی ادامات للایگیش حوالی رادیو کهان لبی آگایو کارکان و به تاریخی 15/8/1981 وریاو رخصنگانی شهر نامه که رخن آمیز یعن آراسته سکرتیری کومالا کردو داوی رون کردنو و زور قراراتی سرپیهی و به التزامی کردنی کاری پیکوهی و رخراوهی و نهینی درکاندن و چند بابتی که تر که هموی با دوکومنتی مورکراو لای وریا پارز راون رخراوکی شهر حتا احاو باریان قرزتر دابو مجالی معنویان تسکتر ابوو نهینی دزکردنو گیاندنوی با حکمتی بعض لسلیمانی مبس لناو بردنی رخصنگانی شار بو کلو کارانه یا بجدار بود حمله اخبارات دستی پیکر دوریا و رخصنگانی شار دو حلب جاردهان لبردستا ما بو چون بو شاخ یا خود پنا بردن بو بعض که وکو لمیجو حزب کردیکان دا چند باره بوتاوا هر وکو لسالی 1966 دا یا خود لسالی 1975 دا یا خود نمونه و کسانه زور بون که باریان لیش دا بو لگل حزب کردیکان دا پنایان بو بعض دا برد بس وریاو هاورکانی پنایان برد بود ریجه بیدان بخباتی شورج گیراتی بود جایتی کردن لظلم و ستم و بلای وریاو ظلم و ستم لشار بی یا خود للاده بو او فرقی که نبو اگر بحثی ظالم بی یا خود سرکرده کی کردی ظالم وریا روی کرده شاخ و اندام بو لکنفرانسی دو یک دا و بجدار بو لکنفرانس محلیکان دا و ببردوام کوبونوشی لگل دا دکرا لکوبونوکان دا داوی نامکانیان لید دکر دو و کتسلیمی کوملو یکیتیب کاتوا وریا هر روابا بسیتی ملی بو هم کاره نه ادا وریا هر زور دمیگ بو لم گمهیه تیگه اشت بو وکو چون بو شاخیشی حل بجار بو لی تیگه اشتنگی زیاده لم دو فاقیه ناواندی کومالو سرکردهاتی اینک ایکن وما بستی بو او رخرا و شورشگیری که خویی بو ترخان کرده بو با قاره که خراب ده نر روا بتوانه کم تا زور کاری بو بکرد و لجر روشنایی همان کار و زیاتر با من رون دکات و لو وقتانه دا دنگوی لناو بردنی جمال تایر بلاو بوا ام دنگوی و ریای زیاتر تشجیع کرد با یک لاکردنوی کارکانی شار لگل ناواندی کومالو سرکردهاتی نگدا و لآخری سال 1981 دا امنی سلیمانی حلیان کتای سرمالی و ریای وستاوها بوستاوها بیان پلکیش کرد
بۆ مودەی 4-5 مانگ بێسەر و شوێن بوو و عائلەکەی وریا هەر شەوە و لە ماڵێک ڕۆژیان دەکردەوە. نەیان دەتوانی لە ترسی ئەم سەردەربێنن. لە دوای 5-6 مانگ هەواڵی وەستاوەها دەرکەوت کە لە بەغداد لە سزنی فەزیلیە سزنە. و لە ئاخیری ساڵی 1982 دا بەر ئافواتێکی حکومەتی بەعەست کەوت. وابزانم ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی نەک مەبەستیان لە نهێنی درکاندن لە بەیاننامەکانە ئەم هەڵکوتانەی ئەمنی سلێمانیە بۆ سەر ماڵی وریا. وەکۆ بوونەوە و لەگەڵ وریا و جەختکردنەوە لە نامەکان گەیشتبوونە بنبەست. لە مانگی 1983 دا وریا بە مەبەستی کۆبوونەوەی حیزبی بانگێشتی هەڵەدن کرا و لە دوای چوونی بۆ بانگکردنێکی ڕێکخراوەیی وریا کەس هەواڵی نەدەزانی و لە لایەکی ترەوە لە هەمان ڕۆژدا هاوڕێیەکی ڕێکخراوەکەی وریایان ئیخباری کرد لە سلێمانی لە دوای بەرنگار بوونەوەی لەگەڵ هێزە ئەمنیەکاندا شەهیدیان کرد. و دیارنەمانی وریا بوو بە سەرنج لای هاوڕەکانی و پێشمەرگا داوای ڕوونکردنەوەیان لە دیارنەمانی وریا دەکرد. هەموو سەرکردەکان لە بیدایەتدا دەیانوت نازانین وریا لە کۆبوونەوە گەڕاوەتەوە بەرەو قزلەر. بەس وریا ئەم مەجالەی بۆ ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی هینک نەهێشتبووە بیانەوێ هەر وەکو هاوڕێکانی تری ڕێکخستنەکانی شار لە ناویان بەرن و بێ ئەوەی لەسەریان بکەوێ. وریاش هەر وەکو چۆن قەراری دابوو درێژە بە خەبادی شۆڕشگێرانەی بدا هەر ئاواش درێژەی پێدا بە نەدانی نامەکان و بە تەوربارانکردنی خۆی. ئەوەی جێی باسە کەسوکاری وریا چەند جارێک لەو ماوەیەدا سەردانی کەسە یەکەمەکانی سەرکردایەتی شاخیان کرد بەس بێ ئاگایی خۆیان ڕادەگەیان لە ونبوونی وریا. لە جارێکیاندا بۆ لای سکرتێری کۆمەڵە لە دوای ئەوەی ببوو بە دەمەقاڵەیان لەگەڵ یەکتردا سکرتێری کۆمەڵە وتبووی ئەگەر ئەو نامانە تەسلیم نەکەنەوە ئەوا ئێمە چلتان لێ دەکوژین. هەر ئەم هەڕەشەیەش خەبەری لە ناوبردنی وریای پشتڕاست کردەوە لەو وەختەدا. و لە دوای ماوەیەک تەرمی پارچە پارچە کراوی تەسلیم کرایەوە و لە دوای ئەوەی نەمانی وریا بڵاو بۆ لە شاخ و لە شاردا داوای ڕوونکردنەوە لە ناوەندی کۆمەڵە و سکرتێرەکەی کرا. لەسەر ئەم تاوانە ئەوانیش هەستان بە بڵاوکردنەوەی ئیدامکردنی وریا لە مانگی دەی 1983 لە ڕادیۆکەیانەوە و هەر لەبەر ئەمە بوو لە خاڵی چوارەمدا ئیشارەت بە 3000 بانکردنی وریا دەدات و دەڵێت لە جاری سێهەمیشدا هەر سوور بووە لەسەر هەڵوێستی خۆی. ئەوەی جێی باسە وریا بۆ کۆبوونەوەی ڕێکخراوەیی بانک دەکرا نەوەک بۆ لێکۆڵینەوە و بەڵێ وریا سوور بوو لەسەر ڕوونکردنەوە لەو ڕەخنانەی کە لەسەر و خۆی کردبوو و هەر بۆیە درێژەی دا بە خەباتی دش بە زوڵم و ستەم و خۆشیان بەباشی دان بە شۆڕشگێڕەتی وریادا دەنێن. هەر وەکو دەڵێن لە جاری سێهەمیشدا هەر سوور بووە لەسەر هەڵوێستی خۆی. بۆیە بوو بەو نمونەیەی کە لە دوای 36 ساڵ بەسەر ئەم تاوانەدا هەر بە زیندویی ماوەتەوە لە ناو خەڵک و دەسەڵاتدارانەدا و خۆ دزینەوەیان لە ڕوونکردنەوەی ئەم بابەتە. و ئەم پلانی ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی نەک کۆتایی نەهات بە لە ناوبردنی وریا و چەند ئەندامێکی ڕێکخستنەکانی شار. لەبەر ئەوەی وریا ئەو مەجاڵەی نەهێشتبووە بۆ ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی نەک کە ئەو کارانەی ناو شار بخەنە گردنی هیچ کەسێک و بە خوێنی خۆی دیفاعی لە ئەندامانی ڕێکخراوەکەی خۆی کرد. هەر ئەم هەڵوێستە شۆڕشگێرانەی وریا بوو ڕقێکی گەورەی دروست کرد لە لای ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی نەک. لە دوای چەند مانگێک لە کوشتنی وریا دەست کرا بە هەڕەشەکردن و بە تەسلیمکردنی نامەکان لە عائلە و هاوڕەکانی وریا. حەتا کار گەیشتە ئەوەی ترسنۆکانە قومبەلە فڕێدان بۆ ماڵی وریا و کەسوکار و هاوڕەکانی وریا درێژەیان بە پەیامەکەی وریادا بێ ئەوەی پاڵ بن بە هیچ بۆ ڕێکخراوێکی تەقلیدییەوە. و لە دوای ئینتیفاضەوە لە ساڵی 1991 دا ناوەندی کۆمەڵە و سەرکردایەتی هینک بە شێوەیەکی
دوستانه و دبلوماسیانه هاولیان ده نامکانیان دست بکوه یا خود رگری بکن لبلاو کردنوی بکار کردن لدرو و لناوی او کسانه که لوریا و نزیب بود. بس شورش گرتی و ریا او تجربه فعلی و سیاسی داب و بهارکانی که جاری گیکیا نکو نه همان پلانی ناوندی کوملو سرکداتی اینک. کار گیشت اوی بر رسمی له 1994 دا بیاننامه که اندر کرد لتلویزیونکه انوا لپشیمان بونوی ناوندی کوملو سرکداتی اینک لجن ناونیشانی سرکداتی یعنی کاف دا. و با وریای شورشگیر رو قارمانو و بسوار دوله شورشگیر را کشی. بس هوریانی وریا دائما لپارزی او دابون پیامکی وریا بگینن برای گشتی. هر جارو با بستی کی جیاواز ری لبلاو کردنوی نامکان دگیره للاین دزگاد صلات دارکانو و ری ندان با بلاو کردنوی لکاری که هاو بشی دسالاتو گوار اهلکانو او کساسی خورانی لکسانی وریا و نزیگ بون. لآخر کاری هاو ریانی وریا دا بو پیامکی وریا گواری لوین وعدی دا که او کارب کد. و چندها وعدو بلینی الکترونی لم بابدتا هی. نامکان روانه لوین کرا لجر نونیشانی نمونه اگ لجلاده تی ناسیونالیستی کردی لسال 2009 بس که دلین هیچ میدیای گواره که اهلی نیا راسته لوین و میره لدوی 3 برایش کردن و کاری پیکوی لگل نواندی کومالو سرکردهاتی نگده وللای کی تروا لوین لجر فشاری او بلگا الکترونیانی که لنیوان هاورکانی وریا دا حیبو نیده توانی هروا با بسیتی لم بابتا درچه برایش کردن لگل سرو خوی دا هستا نامکانی بلاو کرده و لسال 2012 بیه لبرچاو گرتنی نوسین و سرنجکانی هاوریانی وریا که بو ام بلگا نامیان نوسیبو وکو پیشکی بو ام میجوا لیره دازی خوی تی بلین وریا بخوین ای خوی شورشگیرتی خوی کرد بمیجو لکردوسانی عراق دا و سروران اویان لبید نسی بلگکان میجو دی نوسنوا نوک سرکردکان با عرزوی دلی خویان بی نوسنوا بلگکان میجو دی نوسنوا